بینەرانی خۆشەویست سڵاوتان لێبێت خۆشحاڵم لە بەرنامەیەکی نوێی نۆریگەی گەلی کوردستان بە دیداری ئەوی خۆشەویست شاد دەبمەوە ئەم بەرنامەیەمان هەفتانە باسی کێشەیەکی تازەی تەندروستی ئەکەین لە کێشەکانی کە ئێوەی ئازیز و خۆشەویست ان شاء الله دوورە بن لی بەس وەکو بەڵێنمان پێدابوون ئامانجی ئەم بەرنامەیە باسکردنی ئەو کێشە و گرفتانەیە کە خەڵکی ئێمە پێوەی دەناڵێن بە تایبەتی نەخۆشیە باوەکان حەزەکەین ئێوەی خۆشەویست کە تووشی نەخۆشیەکە بن بزانن چۆن هەندێ زانیاریتان هەبێت لەسەر نەخۆشەکە بۆی بزانن چۆن سەردانی پزیشکەن چ کاتێ سەردانی پزیشکەن چونکە بەڕاستی لە زۆربەی نەخۆشیەکانە زوو تەشخیسکردنی نەخۆشیەکە و چارەسەرکردنی زۆر دەوری ئەبێ لەسەر چارەسەرکردن و ماکەکانی دواتریشی. ئەمشەو حەزمان کرد باسی پسپۆڕێکی زۆر جیاواز سەرکەین باسی نەخۆشی سەرێشە و بە تایبەتی نەخۆشی شەقیقە بکەین چونکە ئەم نەخۆشیە نەخۆشیی باو بە تایبەتی سەرێشە وازانم هەموومان ڕۆژانە و هەفتانە دووچاری ئەم کێشانە ئەبینەوە بۆی حەزمان کرد باسی ئەم تەوەرە گرنگە بکەین بە میوانداری دکتۆرێکی ئازیز و خۆشەویست کە بەڕێزیان پسپۆرە لە نەخۆشیەکانی مێشک و دەران زۆر دەمار زۆر بەڕێز کاک تۆزانە عەبدولڕەحمان بەخێربی سەرچاو سپاس کاک تۆ گیان مەمنون. ماندوومان کردی چاوی ئەزانم لە بەیانیەوە چەند ماندووی لەشە ساغ بێت مەمنونم زۆر زۆر سپاس سپاس بە ئامادەبوونت چاوەکەمی. کاک تۆ گیان من لە هەموو بەرنامەکانە بەڕاستی ئامانجی ئەم بەرنامەیە ئەوەیە بینەرانی خۆشەویست و جۆگرەکان و سەیرکەرەکانمان ئاشنا بن بەم نەخۆشیانە ئەم نەخۆشیانە زۆر دەمێکە هەن بەس خەڵکی ئێمە دایمەن بە هەڵا ئەچن ئەچنە لای مەسەن پزیشکەکە پسپۆڕی ئەو نییە فەحسێکەکەن کە پەیوەندی بەو نەخۆشیەوە نییە جا حەزەکەم وەکو پێناسەیەک ئێمە هەموومان ئەزانین سەرێشە چییە بەڵام حەزەکەین زیاتر تەرکیز کەینە سەر نەخۆشی شەقیقەکە پێناسەیەکمان بۆ بکە. بەڵێ سپاستان ئەکەم کاک تۆ سپاس بۆ جەنابت. نەخۆشی شەقیقە یاخود ئەگەر بە زاراوە زانستیەکە بڵێین مایگرەین واتە لاسەرئێشە هەندێ جار وا وەرەگێڕێتە سەر زمانی کوردی. ئەمە یەکێکە لەو سەرئێشانەی کە ئەتوانم بڵێم لە باوترین جۆرەکانی سەرئێشەیە کە خەڵکی گەنج بە تایبەتی گیرۆدەیە بە دەستیەوە. خۆ دەزانی کاک تۆ گیان سەرئێشە یەکێکە لە common ترین یاخود با بڵێین باوترین ئەو هۆکارانەی کە وا دەکات نەخۆش سەردانی پزیشک بکات جا چ لە نەخۆشخانەکان بێت چ لە کلینیکە تایبەتیەکان بێت. بەشێکی ئەم سەرئێشانە بریتین لەو سەرئێشانەی کە هیچ هۆکارێکی دیاریکراو یاخود هیچ نەخۆشی و گرفتێکی گەورە لە پشتێوە نییە، واتە جۆری سەرئێشەی یەکەمی پێڵێین کە ئەگەر بێت و هەموو پشکنینەکان بۆ نەخۆشەکەش بکەی هێشتا هەر نۆرماڵ دەرەچێت، هیچ نادۆزیتەوە. لەبەر ئەم جۆرە سەرئێشەیە کە هەندێ خەسڵەت و تایبەتمەندی خۆی هەیە ئێمە ناوێنین سەرئێشەی مایگرەین یاخود شەقیقەوی کە لەناو خەڵکا وا باوە. ئەم سەرئێشەی شەقیقەیە بەشێکە لە تەقریبی 48 تا 50 جۆر سەرئێشەی دیاریکراو کە ئەوانەی تر تۆزێ کەمتر باون، بەڵام شەقیقە یەکێکە لە باوترینیان. ئەم سەرئێشەیە بە تایبەتی تووشی ئافرەتان دەبێت زیاتر، نەک بڵێی تووشی پیاوان نابێت، بەڵام تاوەکو پیاوێک تووش ئەبێ سێ ئافرەت تووش ئەبێ و بە پێی ئەو داتا گشتیانەی کە لە دنیا هەیە تەقریبەن 25% ی ئافرەتان ئەگەر لێرە و لەوێ بێت تووشی سەرێشە بن بە شێوەی مایگرین واتە بە شێوەی شەقیقە زۆر باوە ئەو هۆکارانی کە لە پشتێوێتی خۆ دەزانی هۆکارێکی دیاریکراو نییە بەڵام هۆکاری بۆ ماوەی یەکێکە بێت لە هۆکارە گرنگەکان و ڕەگەز واتە مێینە زیاتر تووشە بێت تەبعەن پەیوەندیدارە بەو هۆرمۆنات و ئەو تایبەتمەندیانەی کە ئافرەت هەیەتی بە چاوە بە چاو پیاوانەوە و تەمەن یەکێکە لە هۆکارە گرنگەکان کە ئێمە پێڵین سەرێشەی reproductive age واتە ئەو سەرێشەی کە تیا زاوزێ و مناواتە لە 14 ساڵ تا 40 ساڵ ئەمە مانای ئەوە نییە کە لە خوار 14 ساڵ تووشی شەقیقە نابێ و لە سەرو 40 ساڵیشەوە تووشی شەقیقە نابێ زۆربەی جارێ من تووشی ئەو حاڵەت ئەو پرسیارە بین لەلایەن ئەو نەخۆشە بەڕێزانەی سەردانمان ئەکەن، ئێمە ئایا بۆ لە کۆڵمان نابێتەوە؟ خۆ ئەڵێ لە دوای 50 ساڵ لە کۆڵمان ئەبێتەوە، لە دوای 45 ساڵ لە کۆڵمان ئەبێتەوە. ئەمە بە هیچ شێوەیەک ڕاست نییە. ڕاستە گروپێکمان هەیە، ئێمە ئەگەر ئەوانەی شەقیقەیان هەیە بکەین بە 30 کەسەوانێ، دە کەسیان تەمەن هیچ عاملێک نییە تیایە، واتە ببێ بە 50، ببێ بە 60، ببێ بە 70 سەرێشەکەی ئەمێنێتەوە. عەفوو کە بەس توندییەکەی کەمتر نابێتەوە؟ وەکو پێم وتی ئەمەیان گرفتیە وەکو خۆیەتی ئەکەوێتە سەرەوەی و کەسە چەندێک خۆی ئەپارێزێ کە دوایی ڕەنگە باسی کەین بەشێکی تریان چاگە بن کێشیان نامێنێ زۆر کەمە بێتەوە زۆر باشە بن ئەڵێ جاران سەرێشەمە بوو جاران شەقیقەم هەبوو مەسەلەن عەفوکەوە ئەو جۆرەیە کە پەیوەندی هەیە بە هۆرمۆنی ئافرەتان زۆر جار پەیوەندی سوڕی مانگانە زیاتر لەو کاتانە تووشە بن کە خۆیان ئەسڵەن لەگەڵ دەستپێکردنی سوڕی مانگانەیان سەرێشەکە ئەگرن لەگەڵ کەمبوونەوەشیان تەقریبەن باشترە بن. گروپی سێهەم بە تایبەتی ئەوانەن کە مەسەلەن درەنگ وەخت تووشی ئەم سەرێشەیە بن بەردەوام خراپترە بن یعنی لە دوای 45 و 50 و لە دوای ئەوەی کە پێڵن عمری سن الیاس لەوە هەر خراپترە بن ڕۆژ بە ڕۆژ خراپتر بن واتە ئێمە ناتوانین دەستنیشانی کەین چ جۆرێک لە لەو نەخۆشانە لە چ عمرێکا لە کۆڵی بێتەوە المهم ئەمە نەخۆشیەکی درێژخایەنە لێرە و لەوێ ئەم کەسە تووشی جۆرێک لە سەرێشانە بێ کە سەرێشەکە تا دو ئەندازە توندە پەکخەرە واتە ماندووکەرە پێڵین disable یعنی ناتوانێ ئەو کەسە ئیشی ڕۆژانەی لەگەڵا بکا خۆ ئەگەر بت بێت و لەگەڵی عینادی بکا و ئیشی ڕۆژانە بکا ئەوە سەرێشەکەی زۆر توندتر و خراپترە بێ عادەتەن سەیدی حەفتان لایەکی سەریان دێشێ باش. ئەمە بەو مانایە کە دیسانەوە ئەم پرسیارەمان لێ کرێ ئەڵێ دکتۆر خۆ من هەموو یەک هەموو سەرم ئێشێ لایەکی نایەشێ بۆ پێمەڵی شەقیقەمە بێگومان پێ نیسبەتێکیان کە سەدی حەفتانە یەک لای سەریان ئێشێ سەی سی بۆ چلیان هەموو سەریان دێشێ و یەکێ لەو خەسڵەتانی کە سەرێشەی شەقیقەی پێ ناسرێتەوە پێڵێن سەرێشەیەکی فڕیوە واتە flying headache لێک لا نامێنێتەوە لە ئەم جارە لای ڕاستە جاری پێتر لای چەپێتی جارێکی تر هەموو سەرێتی جارێکە بەشی پشتەوەی سەرێتی خۆ ئەگەر بێت ئەگەڕێت. بێگومان خۆ ئەگەر بێت و سەرێشەکە بە بۆ ماوەیەکی دوور و درێژ بە یەک لاوە بوەستێت واتە بڵێ هەمیشە من لای ڕاستمە ئێمە عادەتەن ئەمە نیشانەیەکی پرسیارە خەینە سەر تەشخیسەکە سەر دەستنیشانکردنی نەخۆشیەکە و گرنگی زیاتری پێ بین ڕەنگە بگاتەوەی کە تیشکیشی بۆ بگرین چونکە لێ ئەترسین بۆ بەس بە تەنیا چونکە لایەکە. مەرج نییە کاک دکتۆر یانی حەزەکەم هاوڵاتیان ئەوەش بزانن مەرج نییە هەچ کەسێکیش لایەکی سەری ئێشا شەقیقەی بێ بێگومان ئەوەش کێشەکەیە بێگومان چونکە هەچ ئێمە کەسێک خۆی تەشخیسی خۆی ئەکا ئەڵێ لایەکی سەرم ئێشێت ڕقم لە تاریکیە ڕقم لە دەنگە دەنگە کەواتە ئەمانەش حەزەکەم ئەوەمان بێگومان بۆ باس ئێمە کەی. چەندین نەخۆشی ترمان هەیە کە ئێمە توانین هەندێ ماکی بەسیت دەستنیشان بکەین بۆی کە بتوانین بە جدیتر بە زیاتر گرنگی پێ بدەین و نەهێڵین لە ژێر دەستمانا بڕوا مەسەلەن ئەگەر یەک لا بێ یا هەر لایەک بێ لە extreme age ا ماسەلەن ئەو سەرێشەیە لە کەسێکی خوار پێنج ساڵ سەروو 50 ساڵ تەمەنەکان دەست پێ بەڵێ. بکا دائیمەن ئێمە بە گرنگی ڕاست. وەریەگرین ئەگەر کەسێ خۆی هەندێ نەخۆشی هەبێ و سەرێشەیەک دەست پێ بکا جا یەک لای بێ یا هەموو لای بێ مەسەلەن ئەوانەی کە شێرپەنجەیان هەیە ئەوانەی کە دەرمانە کیمیایەکان بۆ نەخۆشی شێرپەنجە یاخود ئەوانەی کە هۆکارێکیان هەیە بۆ ئەوەی کە بەرگری لەشیان دابەزێ immune compromised patient جا شەکرەی هەبێ یا دەرمانی کیمیایی بەکاربێنێ یان هەندێ دەرمانی ستیرۆیدەکان بەکاربێنێ بۆ هەندێ نەخۆشی ڕۆماتیزمە کە خۆ دەزانی نەخۆشێکی زۆرمان هەیە بەکارێنێ ئەمانە لێیانە ترسین بەهۆی دابەزینی بەرگری و تووشی جۆرێک لە ئیلتیهابات لە بەشێکی مێشکیا لە بەشێکی لایەک سەریایە لە جیوبەکانیا لە لە شوێنێکا بن ئەو کەسانەی مەسەلەن سەرئێشەکەیان بێ ئەندازە توندە ئێمە پێڵین وەکو هەورە بروسکە ئەڵێ وەکو هەورە بروسکە یا لەسەرم ئێمە دایمەن لە نەزیفی مێشک ئەترسین لەم لەم حاڵەتانەیە مەسەلەن ئەو کەسانی کە با بڵێین سەرئێشەیەکیان هەیە مەسەلەن تۆ پێش دە ساڵ دەستنیشان کراوە شەقیقەی هەیە بەڵام ئێستا ئەم شەقیقەی گۆڕاوە سەرئێشەکەی وەکو جاران نییە جاران ئەڵێت ڕۆژێکی خایەن ئێستا لە کۆڵم نابێتەوە هەفتەیەکە دە ڕۆژ جاران حەبێکمە خوار باشە بم ئێستا سەیرەکەم من حەبەکە بە پێویستە ئەمە جاریکە پیا بچینەوە بەو دەستنیشان کرا ڕەواچێ و کەسە تووشی چونکە وەکو پێم وتی نیسبەتێکی زۆر ڕێژەیەکی زۆر لە خەڵک تووشی شەقیقە من بە حوکمی ئیشەکەی خۆم ئەوەمان بینیوە هەیە شەقیقەیەتی تووشی کێشەی فەقەراتی مل بووە کە ئەڵێ دەسم سڕە بێ قەناعەتی پێ ئەکەین دەستڕی ڕەبتی بە شەقیقەوە نییە مادەم دەست سڕە بێ ئەبێ ئێمە بیر لە کێشەیەکی تر بکەینەوە کە لەوانەیە فەقەراتی ملی بێ. بێگومان و بە ڕا پێچەوانەکەشی ڕاستە یانی هەندێ جار نەخۆشەکە شەقیقەیەتی باوەڕ ناکا چۆتە مێشکیەوە ئەڵێ من هەر فەقەراتمە من ئەو شتەمە چونکە ئەمەوێ لێرەشا ئەو message ەش بگەین چونکە بەڕاستی ئێمە زۆرترین ئەو شتانە باس کەین کە گرفتی خەڵکە یعنی دوو جۆر سەرێشە کە کە دوو هۆکاری سەرێشە کە بێگومان هۆکاری سەرێشەن بەڵام کەمترین هۆکارن وەکو فەقەراتی مل فەقەراتی مل یەکێکە لەو شتانەی کە زۆر کەمترین کات تووشی سەرێشە دەکا ڕاستە نیشانەی تری زۆرە ماکی تری زۆرە شتێکمان هەیە شتێکی ترمان هەیە پێوتێ cervicogenic headache بەس ئەمانە زۆر کەمن ئەمە بێ لە ڕووی تیشکەوە پشتڕاست بکرێتەوە لە ڕێگەی نیشانەکانی لە دەستی نەخۆشەکە پشتڕاست کرێتەوە یەکێکی کە لەو هۆکارانەی کە زۆر کەم سەرێشاکە ئەویش جیوبە خۆ دەزانین جیوب کاتێک کە ئیلتیهابەکە هەوێکی زۆرەکە ئەنجا بێتە هۆی بەڵام تۆ خۆ دەزانی خەڵکێکی زۆر تووشی هەستیاری جیوبەکانیە و تووشەوەی کە لە بەپێی وەرزی هەندە حەساسیەت لە لوت و ئەمە ئەمانە بێگومان سەرێشێکی تون ناکا گەر نەبێتە ئیلتیهابات ئەوەش لە خەڵکێکی زۆرا هەیە لەبەرەوە سەیرێک ئەڵێ من جیوبم بۆیە سەرم ئێشێ من فەقەراتمە بۆیە سەرم ئێشێ کاک تۆریان لە دراسیە کراوە لە ئەمریکا لە کلینیکی قوڕگ و لوت و گوێ ئەم دراسەیە کراوە سەتی شەستی ئەو نەخۆشانەی یعنی گە سەد کەس لە کلینیکی قوڕگ و لوت و گوێ تەشخیص بکرێن دەستنیشان بکرێن بۆی کە جیوبیان هەیە بە شەرتی سەرێشەی درێژخایەنیان هەبێ سەتی شەستیان دەرکەوتووە شەقیقەیان هەیە و بە هەڵە دەستنیشان کراون یا پیا کە پیاچوونەوەیان کردووە سەیان کردووە شەقیقەیە جیوبەکە نییە واتە نیسبەتێکی زۆری نەخۆشەکان بەهۆی شەقیقەوەیە بە جیوب دەستنیشانەکرێن یا بە فەقەرات وەکو جەنابیشت وتت پێچەوانەکەشی ڕاستە هەندێک جار. کاک توجا بە نیسبەت هۆکارەکانیەوە مەبەستم لە هۆکاری توشبوونەکە نییە سەبەبێک هەیە. مەسەلەن شەقیقە ئایا تەسکبوونەی بۆری خوێنەکانە، ئایا کرژبوونی دەمارە، ئەو هۆکاری سەرێشەیە حەزەکەم هاوڵاتیان لەوە بێگومان تێبگەن بێگومان سەبەبەکە جاری چییە؟ جاری جاران ئەمە خۆ دەزانی کاک تۆ گیان ئەمە تەفاسیلێکی زانستیە بەڵێ. detail ێکی زانستیە و عادەتەن زۆربەی لە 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 نەزەریات و لە تیۆریا ماوەتەوە ڕاستە. شتەکان زۆر ئیسپات نەکراوە جاران پێیان وابوو ئێمە پێشوەخت سەرێشەی شەقیقە بە چی دەست پێکا بە گرژبوونی ئەو بۆریە خوێنانەی کە ئەچێ بۆ مێشک خوێن ئەبا بۆ مێشک. بۆیە هەندێ جار لەم حاڵتانە aura دروست دەبێ ئەوی کە پێی ئەڵێین ی ئاگادارکەرەوە جا باش. نەخۆشەکە هەست بە تێکچوونی چاویەکە هەست بە سڕبوونەکە لە یەک لایە باش. هەست بە دەم و لێوی سڕە بێ یا گێژە خوا یا قسەکردنی قورسە بێ بۆ پێنج دەقە تا یەک کاژمێر پێش ئەوەی سەرێشەکەی دەست پێ بکا ئەمە پێی ئەڵێین aura کە باش. ئەمە لە سەتا چلی نەخۆشەکان هەیە گوایە ئەمە پەیوەندی هەیە بە گرژبوون، دوای ئەوە کە سەر کە دەمارەکان خاوە بێتەوە vasodilatation کە پێڵێن ئەبێ بە سەرئێشە توندەکەی کە ئەیگرن. بێگومان ئەمن ئەمە تیۆریەکی کۆنە، ئێستا کۆمەڵێ تیۆری کە دانرا گوایە ئەمە بریتیە لە هەستیاری هەستیاری توێک توێکڵی دەرەوەی مێشکی مرۆڤ کە ئەمە بێتە هۆی electrical discharge ی دیاریکراو دەربکا کە بێتە هۆی ئەم سەرئێشەیە. لە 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 ئەخیرا ئەتوانین بڵێین شەقیقە هۆکارێکی دەستنیشانکەری پڕاوپڕی نییە. 100% تا ئێستا بەڵێ، بەڵام ناتوانانی دیاری. هۆکاری پاڵنەرمان هەیە، مەترسیدارمان باش هەیە. حەزەکەم ئەوە ئێمە بە ئینگلیزی پێڵێن predisposing factors بەڵێ. یان سەبەبی تر کە ئەبێتە هۆی چ شتێک یەکێک کە شەقیقەی هەبێت ئایا لە خواردنە لە خەفەتە ئەو شتانەمان بۆ بژمێری زەحمەت بەڵێ نەبێت کە ئێمە سەبەبەکە تەبعەن دروست ئێمە دەکات. ئەمە پێی ئەوترێ triggering factor باش. یەعنی مەسەلەن من شەقیقەم هەیە جەنابیشت شەقیقەت هەیە باش. من ڕێن ڕەچاوی ئەم ڕێنماییانە ئەکەم تۆ ڕەچاوی ناکەی تا من جارێ سەرێشاگرم تۆ چەندین جار سەرێشاگری ئەمە فەرقەکەی دەژین هەردووکمان شەقیقەمان هەیە بەڵام ئەم پاڵنەرانە ئەم هۆکارە مەترسیدارانە وا لێکەن شەقیقەکە تۆ کەمتر بیگری ئەویش بریتین بە دەرەجەی یەک سترێس واتە فشار فشار جا ئەم فشارە فشاری سایکۆلۆجی بێ دەروونی بێ یاخود فشاری با بڵێن فیزیکی بێ جەستەیی بێ بێگومان مەسەلەن تۆ خانمێکت هەیە ماڵەکەی پاکاتەوە 200 300 مەتر ئەڵێ من ئەم سەعاتە بێ تەواوی کەم زیا لە قوت و قابیلێتی خۆی هەڵەسێ میشە ئەکا دەرەوەچوونێکی زۆرەکا لە کاتێکا کە قابیلێتی کەمترە لەو ئینەی کە ئیکا لەو دەرەوەچوونەی کە ئیکا بێگومان هەموو شەتەک شەکەتبوونێکی جەستەیی ئاقیرەکەی بۆ بۆیە بۆیە زۆربەی ئەوانەی کە migraine یان هەیە شەقیقەیان هەیە سەیرەکەی دوای سەیران کردنێک دوای گەڕ دەرەچوونێکی هیلاکبوونێکی زۆر زۆر و هیلاککردن و بازاڕکردنێک دێت دەڵێ دکتۆر من هەموو دەرەوەچوونێکم لێ بێ بە سەرئێشە و ناهێڵێ بە دڵمەوە بنووسێ ڕاست عەفوو ئەمە کەی فشار عەفوو کەی یەک شت هەیە کاک دکتۆر حەزەکەم جەنابیشی ئەوەمان بۆ باس کەی نەخۆشی ئێمە کە باسی پێی ئەڵێن قەلەق نیت وازانێ قەلەق گریان و خەفەت و بیرکردن دانیشی بە مشکیلەیەکی هەبێ. قەلەق لە ئیشەکەتایە وەکو جەنابت باسی کرد خانمان لە ماڵەکەیانە بێگومان. یعنی ئەوانەش هەر سترێسە خۆی کە بێگومان. ئینگلیزەکەی ئەڵێن سترێس ئەمە مەبەستی لە ڕووی هەموو شتەکانە. جەستەیەوە باسمان کرد لە ڕووی دەروونیەوە تەبعەن سترێس بریتییە لە بیرکردنەوەی بێ ئەنداز کە لە پێ لە پێوانەی خۆی بەدەر بێ مەسەلەن تۆ هەندێک خوێنکار هەیە خۆمان ئەزانین هەندێک کەس هەیە دەرسێکی هەیە تر لێ لە بێ خۆی بە زلە. لە خۆی گەورە کە تەبانی تا خەبانی خەوی لێ ناکەوێ تەئسیر دەکات سەر خەوی، سەر خواردنی، سەر هەڵسوکەوتی، سەر rehydration و خواردنەوەی ئاوەکە، ئەمانە هەمووی فشارە لە ڕووی دەروونیەوە بۆی دووی خەبەرێکی ناخۆشە بیستێ سەیرەکەی تۆ هەموومان ئەزموونی ئەومان کردووە کە خەبەرێکی ناخۆشە بیستی لە ڕووی فسیۆلۆجی جسمیشتەوە دڵت پەلە پەلەکە گیانت ڕەقە بێ مۆکانت هەڵەسێ چاوت دینە ئا پێوتە sympathetic overactivity یعنی ئەمە پێیان وتێ دەروون جەستەیی ئەم حاڵەتان لەبەر هۆکاری دەروونی زۆر زۆر گرنگە و دوورکەوتنەوە لە فشار بێگومان ئەمە زۆر جار ئێمە بە نەخۆش ئەڵێین خەفەت مەخۆ یا فشارت نەبێ یانی زەردەخەنەیەکت بۆ کە ئەڵێ دکتۆر خۆ بەدەست خۆم نییە بێگومان ئەمە قسەیەکی فعلەن قسەیەکی عمومیە تۆ بە کەسێ بڵێ بەڵام تۆ بێ دەستنیشانیەوە بکە یاخود ڕێگە چارێکی بۆ دانێی کە ئەو کەسە سەر نەپەرژێ ئەمە نەبیرکاتەوە سەر نەبەرژێ ئەمە نەخەفەت بخوا سەر نەپەرژێ خۆ دەزانی گەر تۆ کاتت فەراغت هەبوو بەتایبەتی لەم زروفی ئەم ڕۆژگارەی بێگومان خۆمانە. لەبەرئەوەی ئێمە عادەتەن پاڵنێ پێ یانی تەشجیعیان ئەکەین هانیانەین بۆی کە مەسەلەن خەریکی کۆمەڵێ شت بن لە ماڵەکەی خۆشتا کرێت مەسەلەن تۆ پرۆگرام بدانی کە ئەمە لەم مانگە ئەمەنە فلیمی باش هەیە من سەیری ئەکەم ئەمەنە کتێبی باش هەیە من ئەیخوێنمەوە خۆ گوێ لە مەشغوڵ فڵان کردن. میوزیک ئەگرم ڕۆژانە سەعاتێ وەرزش و ڕاهێنان ئەکەم بێگومان ئەم کەسانە بتێو نەتێو کەمتر سەرەوا پەرژێن کە زۆر سترێسیان هەبێ بیرکەنەوە و خەفەت و تووشی مەراقیان هەبێ. کێشانە بن. کەواتە فشار گرنگە. دووهەم شت خەوە، تێکچوونی سوڕی خەوتن. بێگومان کەم خەوتن و زۆر خەوتن وەکو یەک خراپە بۆ کەسانەی شەقیقەیان هەیە. ئەمە ئەبێ زۆر بە وازحی بڕوا. واتە بە مانایەکی تر تێکچوونی ئەوەی کە پێی ئەڵێن circadian rhythm ئەو sleep cycle ی ئێمە کە ئێمە لە چ کاتێکا پێویستمان بە خەوە و ناخەوین، لە چ کاتێکا پێویستمان پێی نییە و ئەخەوین. واتە کەسێک دێت دە سەعات دەخەوێ بەس لە کاتی خۆیا ناخەوێ. ئەم خەوە سوودی نییە بە قەر ئەو خەوەی کە زۆر تۆ لە کەسمان هەیە کاتی خۆیا بەیانی ئەخەوێ تا سەعات نۆی شەو. بێگومان تا نۆی شەو ئەخەوێ تۆ تایمی تێکەچێ. هەڵەسێتەوە تا بەیانی. ئەمە ئەو بە خۆی نازانێ کە ئێمە سەعاتێکی بایۆلۆجی لە لەشی ئێمەیا ئەم شتانەی ڕێکخستووە. ڕاستە. کە تۆ تێکیەی هۆڕمۆناتیش تێکەچێ، مەزاج و mood و هەڵز و بەز و دابەزی کۆرتیزۆن کە خۆت لە من باشتر ڕاستە. ئەهمیەتی کۆرتیزۆن ئەزانی، هەڵبەز و دابەزی کۆرتیزۆن لە لەشی هەمووی ئێمە تێکەچێ. تێگەچێ کە ئەوە نەشاتی من و تۆ بەرەبەیان بەوە دەست پێکا کە ئەمەی نەما بێگومان نە ئیسفادە لە ڕۆژەکە ئەکا نە ئیسفادە لە خەوەکە ئەکا نە ئیسفادە لە کاتەکانی تری ئەکا واتە تێکچوونی سوڕی خەو خراپترین شتە جا تۆ زۆرە خەوی یا کەمە خەوی هەردووکیان خراپە هۆکارێکی تر بریتیە لە برسێتی بە مانایەکی تر بریتیە لە تێپەڕاندنی ژەمە خۆراک واتە ئێمە دیسانەوە بایۆلۆجی لەشی خۆمان وا ڕاهێناوە بەیانی یا ئێوارە نان بخۆین یاخود لە کوردەواری خۆمانا سێ ژەم دانراوە سێ ژەم نان ئەخۆین کە نایخۆی بێگومان دیسانەوە بە کۆمەڵێ گۆڕانکاری فسیۆلۆجی جەستەییا ئەڕۆی کە برسی دەبێ کە شەکر لە لەشت دابەزێ کە ئاو لە لەشت دابەزێ دیسانەوە عاملێکی ترە خۆ ئەگەر هەمان کەس کۆمەڵی فاکتەری کەی بخەیتە مەسەلەن تۆ کە ئیشێکەکەی لەبەر هەتاوێکی تاقەت پڕوکێنە بۆ ماوەیەکی زۆر و ئاویش ناخۆیتەوە و ئیسراحەتیش بە خۆت نایت، بێگومان ئەمە فشارێکی گەورەیە بۆ جەستەی تۆ کە دروستیەکە. ئەمە جگە لەوەی هەندێک خۆراک 15%ی ئەوانەی کە مایگرەینیان هەیە کە بێگومان من حەزەکەم ئەم وشەیە بچێتە ناو فەرهەنگی ئێمەوە تا شەقیقە، بەڕاستی لە زۆربەی وڵاتانی دەوروبەرمان هەر بە مایگرین بازەکرێ یا بە میگرین بازەکرێ. ئەم شەقیقەیە من خۆم نازانم چۆن هاتۆتە ناو. هەر عەرەبیە کەلیمەیەکی عەرەبیە و تەرجەمە. عەفو بکەی کاک دکتۆر ئەگەر مەجال بێ ئەو پەیوەندیە وەگرین دوای تەواوی بکەین. کاک ڕزگار لە ڕانیە فەرموو کاکە ڕزگار گیان. دەستخۆشی لێوە دەکەم بەخێرانی کاک کاک ڕزگار گیان. کاک ڕزگار فەرموو. دەستخۆشتان لێ دەکەم سپاس بەخێرانی دەکەین کاک دکتۆر دەکەم. زۆر سپاس. من پرسیارێکم لە کاک دکتۆر هەبوو. بەڵێ. من ناوچەوانم مەسەلەن گوێچکەوە بۆ گوێچکە ناوچەوان بەڵێ. ژانە سەرم هەیە بەڵام من بە هۆ کۆمەڵ هۆکاری تر دەیبینم کە هەستم کردو و بۆ خۆم پێم زانیبێ بۆ کەم خەوی گەرمی سەیارە جۆرە بۆنەکان ئەوانەی کە بۆن خۆشکەرەکان هەستم کردە بەوانە ژانە سەرێکم بەڵام ئایا هۆکارم بۆ ئەو ژانە سەریە یان ئایا خۆ ژانەسەر پرسیاری بوونی دیکە. هەیە ئەی یان چی بوو؟ کەمی نوقسانی شوێنێکی ترە کە نەخۆشە ژانەسەری بە پێ ئەگرم. کاک نەوزاد. تەمەنت چەند بوو کاکە ڕزگار تۆ؟ من 36 ساڵ. کاک ڕزگار ئازارەکەت توندە کەوا لێت؟ نەخێر کاتە مەسەلەن ها مودەیە مەسەلەن لەوانە چوار پێنج سەعات یان کاتی شەوانە یان ڕۆژانە دیاری کراو نیە نا نەک بالزەبت بەڵام کاتەکەی توندیەکەی بێزەحمەت. بەڵێ زۆر جار جاری وایە لە خەودا لە بەڵێ. توندی ئازارەکەت زۆرە یا کەمە؟ وەسەتە زۆر توند نیە و زۆر ئەوەش ئەی نیە. وا لێکا ئیش و کاری خۆتی لەگەڵ بکەی؟ نەخێر بە زۆر زۆر بێتاقەت دەم پێی. بەڵێ. ڕشانەوە، دڵ تێکەڵاتن، نەخێر تێکچوونی ئەوانە. بینایی ئەمانەی لەگەڵ نیە؟ نەخێر ئەوانە هیچ نیە بەڵام زۆر جار لە کاتی شەودا و سەعات دووی شەو بەخەوەر هاتووم. لە تاو ئازارە. پرسیاری کە تاو. دەست بەسەر خۆشتان. چاو کاکە ڕزگار گیان ڕێمایی تەکەین ان شاء اللە. کاکە هەریاد لە حاجیاوە فەرموو کاکە هەریاد. پەیوەندەکەمان وازم لەگەڵا نەماوە کاک توجیان گەر وەڵامێکی کاک ڕزگار کاک ڕزگار ئەمە بێگومان سەرێشەی هەیە سەرێشەکە یەکێ لە پاڵنەرەکان کە ئێمە نەهاتینە سەری بریتە لەوەی کە گۆڕانی کەش و هەوا یا با بڵێنەوەی کە سەری ئەمە سەرمای زۆر گەرمای زۆر ئەمەش دیسانەوەی چەکن لەو پاڵنەرانەی کە چ سەرێشەی مایگرین یا شەقیقە دروست دەکا یا جۆرێکی تر لە سەرێشە کە پێوترێ گرژە سەرێشە tension headache کە ئەوەشیان بەهۆی ڕەقبوون و گرژبوونی ماسولکەکان و کە زۆر جار بەرگەی ئەو هەوایە یاخود ئەو گۆڕانی ئاو هەوایە ناگرێ ڕوو ئەیا هەندێ جار بە بۆنی ناخۆش و یەکێ لەو شتانەی کە دیسانەوە مایگرین شەقیقە ئەبێتە هۆی زیادبوونی ئازارەکان هەندێ بۆنی قورسە کە لە ڕێگەی ئازاردانی ناوپۆشی لوتی نەخۆشەکەوە کە trigeminal nerve ی پێوتە دیسانەوە ئەبێتە هۆی دروستکردنی ئازار. ئەوی کاک ڕزگار ئەوی کاک ڕزگار باسێکا بێگومان ئینسان ئەگەر سەرێشەی هەبوو بە شێوەیەکی درێژخایەن ئەگەر بۆ یەک جاریش بێ بێ پزیشکێک بیبینێ خۆ دەزانی بەڵام ئەوەی کە خۆشبەختانەوەی ئەو باسێکا بە هیچ جۆرێ لەوە ناچێت سەرێشێکی مەترسیداری هەبێ پێچێ لەوە گرژە سەرێشەی هەبێ بەڵام هەندێ جار کە سەرێشەکەی توندە بێگاتەوەی کە لە خەو خەبەری کاتەوە بێگومان ئەمە بێ ئێمە پێڵین alarming sign ئەمەش دیسانەوە. ئاگادارکەرەوەیەکە پێچێ هەردووکیانی هەبێ یانی migraine tension زۆر جار زۆربەی کە بەیەکەوە هەیانە جاری وا سەرێشەکەی زۆر توند دەبێت جاری وا وانە جاری وا کەمە خانە جاری وا دوور درێژە خایەنێ پێویست بە چارەسەر ناکە لەم کاتە بێگومان پێویست بە چارەسەر ناکە مادەم ئەو هۆکارەکە ئەزانێ خۆی بپارێزەوە زۆر گرنگە یانی ئازارشکێن وەکو پاراسۆڵمانە یانی من ئەگەر نەخۆشەکە زۆر ئاساییە لە کاتی ئازارە بەکاری بەس ئێمە گەر نەخۆشەکان شایەتیمان بۆ بن ئەوانەی کە یەن سەرێشەیان هەیە و مایگرەینیان هەیە ئێمە پێش ئەوەی دەرمانیان بۆ بنووسین یەک بە یەک هۆکارەکانی پۆ دەستنیشان ئەکەین. کاکە دکتۆر شتێک هەیە لە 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 ئەوروپا کە زۆر بەکارێنێ پێتێ headache diary یانی تۆ وەکو ڕێژمێرێک بۆ خۆت ئەیدرێتە دەست نەخۆشەکان هەموو ئەو سەرێشانەی گرێ ئەینووسێ هەموو ئەو ڕۆژە ئەو هۆکاران ئەو هۆکارانەی کە بە تایبەت بەو کەسە تووشی ئەبێ مەسەلەن فڵان خواردنی خواردوە لە سوڕی مانگانەیا بوو لە چەند ڕۆژی سوڕی مانگانەیا بوو ئایا نەخەوتبوو سترێسێکی بوو وای لێ لە ماوەی شەش مانگا ئەو نەخۆشە تێ ئەگا چییە کە ئەو هۆکارانەی بە دەرەجە یەک چونکە بە ڕاستی ئەگەر تۆ ئەم ڕێ عەواملانە ئەم هۆکارە مەترسیدارانە لە خۆت دوور نەخەیتەوە کەمی نەکەیتەوە بە قەدەر ئەوەی کە ئەتوانی سەرێشەکەت بە دەرمانیش ناتوانی کۆنتڕۆڵ کەی. بوری پەیوەندیمان لەگەڵە کاک توژیان دەسەکانت خۆش بێت. کاک کارزان لە باوەنورەوە فەرموو کاک کارزان. چاوەکەمی دکتۆر گیان سڵاو. سڵاو چاوەکەم. چاوەکەمی بەڕێزی دکتۆر گیان چاوی وەڵای من پرسیارێکمان هەیە. فەرموو. چاوەکەمی وەڵایی دکتۆر من سەرێشە ئەگرم بەس پشتی سەرم و ناوشانەکانم خەریکە ئەتەقێ بەس لە کاتێکا ئەڕۆمە حەمام یەکسەر هاتمە دەرەوە وەنەحاڵ هەوایە لێم دا ڕێک پشتی سەرم و ناوشانەکانم ئەتەقێ. تەمەنت چەنە کاک کارزان گیان؟ نەوەو یەکم. باشە ئیشت چیە؟ وەڵایی سایەقم. دەست و شتت سڕ نابێ لەگەڵیا؟ نەوەڵای هیچ بەس ناوشانم و پشتی سەرم خەریکە ئەتەقێت ماوەی تۆزەکە چەند ئەخۆم ئەمێنێتەوە؟ وەڵایی تر تا حەپ نەخۆم هەر ئەمێنێتەوە تۆزەکە ئەخۆم حەپی تر ئازار عەیبی شکێن. نابێ ئارەوەڵا. چەنێکە وایت؟ وەڵایی لە زووە وامە لە بیرم نایە هەر وامە. کێی کە وایە لە خێزانەکەیا؟ بەڵێ؟ کێی کە سەرێشەی هەیە لە خێزانەکەیا؟ وەڵایی گشتمان درۆم نەکردووە گشتمان هەیمان. گشتان هەتانە. ئەرە بەخوا. ئا جگە لە سەرێشە مەسەن کە سەرێشەکە ئاگری توندە ئازارەکەی زۆر. وەڵایی زۆرە وەڵایی توندە جاری وا هەیە زۆر توندە جاری وایە ئەیبین بەس تر هەتا حەپێ شتێ نەخۆم چاک نابێ. ئەگاتە ڕشانەوە دڵ تێکەڵاتن. نەوەڵا ئەو شتانەم نیە. لەگەڵیا بەر ڕووناکی تێگەچیت؟ لە کاتی ئازارەکە حەزەکەی ژوورەکەت خامۆش و تاریک بێ؟ بۆ خوا دکتۆر هەست بەو شتانە ناکەم بەس تر هەر دایمە ژانەکا پشتی سەرم و ناوشانەکانم خەریک ئەتەقێ ئاگری لێینم. باش. پرسیارمان نییە تەواو. بەسەر چاو کاک کارزان گیان وەڵام تێنەوە دەست خۆش ئیشاڵڵا. بێت چاوەکەمی دکتۆر گیان چاوەکەم خوات بەڕێزی لەگەڵ. دەی خوا لەگەڵ. خواحافیز بێ. بەفرین خان لە ڕانیەوە فەرموو دادە بەفرین. بەڵێ کاتتان باش. بەفرین خان. بەڵێ. فەرموو خوشکەکەم. باشی. سەرچاو سپاست خۆش دەکەین بێت فەرموو. سپاس مەمنون. وەڵایی من دەست خۆشی لە دکتۆر زانا دەکەم سپاست دەکەین. نەخۆشێکی خۆیم ئیستفادەم زۆر لێ کردوە. سپاس بۆ بەڵام جەنابت فەرموو. دەست خۆشی لێ دەکەم زۆر زۆرم ئیستفادە لێ کردوە بەڵام سە تەقریبەی دوو ساڵە هاتچۆم نەکردوە حەملم هەبوو دوایە منداڵم لە شیری دەدەم منیش پرسیار و خۆم شتە نیە دەدەم ئیسە لێی؟ وەڵایی دەم دەتوانم حەبی شەقیقەکەی بخۆم ئەگەر شیری بدەی بە منداڵ؟ مەبەستت حەبی شەقیقەی ئازارشکێنەکەی یاخود؟ نا نا هەر ئەوەی شەقیقەی دەی خۆی ها لە کەرتەکی ڕا دەست پێ دەکەی دوایە. مناڵەکە عومری چەنە ئیستا؟ ساڵەک و شەش مانگ. شیری خۆتی ئەیتێ؟ بەڵێ. هەر ئەوەیە پرسیارەکەو؟ بەڵێ بەس دەست خۆشی لێ دەکەم نمونەی سپاست هەر دەکەین. زۆر بێ و تەمەن درێژ سپاس بێت. سپاس دادە گیان. وەڵام خۆش بێ تەینەوە بە ان شاء اللە. بە باشە بە قوربان سەرچاو دەست خوات لەگەڵ. سپاس مەمنون. کاک توژیان ئەگەر تا پەیوەندی کاک تر حازر توژیان نەبێ ئەوەی با باسی ئەوەی کاک کارزان ئەوەی بکەین. کاک کارزان بێ گومان وەکو پێم وتی بۆی بچینە سەرەوەی کە تەفاسیلی سەر شەقیقە عادەتەن یەک لایەنە لەگەڵ یا مەسەلەن وەکو دڵ لێ ئەیا بە ڕووناکی قەڵسە بن ئەڕشێنەوە دڵیان تێکەڵیە بەڵام ئەبێ ئەوە بزانین هەموو ئەم نیشانانە مەرج نیە لە هەموو کەسێکا هەبێ و مەرجیش نیە هەمووی بەیەکەوە هەبێ لەبەرئەوە ڕەنگە یەکێکیانی هەبێ ئەوەی تری نەبێ ڕەنگە بەعزێکیانی هەبێ ئەوانەی تری نەبێ ئەوەی کاک کارزان کە ئێمە عادەتەن سەرێشەی پشتی سەر بەڕاستی دائیمەن پشکنینی بۆ ئەکەین یانی وەلو ئەوەی کە لێی تێگەیشتم و لە کۆنەوە وایە و کاک دکتۆر یەکێ لە خەسڵەتەکانی شەقیقە ئەوەیە ئێمە زۆر جار بۆیە نەخۆشەکەمان دڵیانەینەوە ئەڵێ من ئەبێ شتێ لە سەرما بێ کە لێ پرسیت 20 ساڵە وایە یعنی تۆ خۆ دەزانی 20 ساڵە گەر تۆ گرێک لە سەر تا بێ لە مێشک تا بێ ممکن نییە تۆ بەو شێوەیە خۆ نییە لەبەرو عادەتەن یەکێ لەو شتانی کە شەقیقەی پێناسرێتەوە درێژخایەنە و ناوە ناوەیە episodic ە یەت و چاگە بێ کە کە چاگە بێت تۆڵی هیچ لە هیچ ڕووی نەیاوە لەبەرەوە ئەمەی ئەمیش بێ بێگومان جۆرێکە لەو سەرێشە یەکەمیانە پێویستی بە چەند پشکنینێکیش هەیە بەڕاستی. پشکنینی هەیە و سەرێشە یەکەمیەکان عادەتەن بەڵام پشکنینی بۆ بکرێ بۆی جیای بکەینەوە ئایا ئەمە سەرێشەی شەقیقەیە یاخود سەرێشەی جۆری. گرژە سەرێشەیە جۆرەکانی ترە. یەک شتی وتی بینی کۆڵنجیشم پێوەی تەشەنوجەکە ئەوەشی باس کرد. بۆی بیبەستینەوە بە بەفرین خانەوە کە من زۆر سوپاسی ئەکەم لەم حاڵەتانە بۆچی پشکنین باشە؟ چونکە زۆربەی زۆری ئەو نەخۆشانە بێ لێیان پرسین چەندێک تووشی ئەم سەرێشە بن چونکە بێگومان شەقیقە هەموو نەخۆشە پێویستی بەوە نیە تۆ چارەسەر وەرگرێ ئەوانە پێویستیان بە چارەسەرە کە لە مانگێکا بەلایەنی کەمەوە دە ڕۆژ سەرێشەیان هەیە، لەلایە بەلایەنی کەمەوە سێ جار بۆ چوار جار سەرێشەکەیان دووبارە بێتەوە، کار کاتە سەر ژیانیان. بێگومان یەکێکە لە هۆکارەکانی، هۆکارە هەرە گرنگەکانی لەدەستدانی ئیش لە وڵاتێکی وڵاتە پێشکەوتووەکانە. مەسەلەن وڵاتی وەک ئەوروپا خۆ دەزانی هەموو شتێ بە عەقدە، هەموو شتێ بە ئەوەیە کە تۆ پابەند بی بەو یاسا و ڕێسانەی کە شەریکەکە بۆت دانێ. لەبەرئەوە زۆربەی ئەمانە غایب ئەبن، ئیشەکەیان لەدەست ئەچێ، بێگومان بەهۆی سەرێشەکەشەوە. لەبەرئەوە ئەبێ لێی وردبینەوە چەند جار سەریان ئێشێ، چۆن سەریان ئێشێ، لە چ کاتێکان و حساب بۆ هەموو ورد و درشتی کەین، ئایا ئافرەتە یاخود پیاوە، لە کاتی سکایە یاخود ئەیەوێ سکی ببێ، مەنعەکا مەنع ناکا، قەڵەوە، زەعیفە، نەخۆشی تری هەیە، چی هەیە، مەسەلەن زەختی هەیە لەگەڵیا، شەکرەی هەیە یا نییەتی، بێخەوی هەیە، خەمۆکی لەگەڵا، ئەم و هەمووی ئەمانە هەمووی شوێنی حسابن. هەر بۆیەشە شەقیقە کراوە بە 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 تایبەتمەندی پزیشکی مێشک و دەمار بۆی لەم وردە و قا وردەواڵانە ئەگینا خۆ دەزانی ئێمە هەموو لە کۆلیژا هەموو خوێندوومانە شەقیقە چییە و چی ئەینێ و چی ناینێ و قورس نییە بەڵام کە ئەم یەیتە سەر ئەم وردەکاریانە بەڕاستی تێفکری نێوێ بەفرین خان ئەگەر عەفوو ئەگەر کەی وەڵامی ئێنە بەس دوو پەیوەندی مامە وەریان گرین باش. با لەسەر خەت نەبن نەواخان لە ڕانیە فەرموو نەواخان. بەخێرهاتنی کاک دکتۆر دەکەم. زۆر سوپاس. سەرچاوم دادە گیان. بەڵێ وەڵای کاک دکتۆر من ماوەیەکی زۆرە سەرم دێشێ تەقریبەی سێ چوار ساڵێک بە بەردەوامی سەرم دێشێ. بەڵێ. جا هەر جارە لایەکیان دێشێ بڵێ ئیشاعەشم گرتووە لە ئیشاعەکەیدا دەرچووە کە شەقیقەمە بەس بە بەردەوامی دکتۆر عیلاجی پێ داوم عیلاجەکان عیلاجێکی داوم بەردەوام دەبێ بیخۆم عیلاجێکیشیان لە کاتی پێویستدا بە عیلاجەکان باشی نەوا خان؟ چاک دەبم بەس گە دەستم لێ هەڵگرت یەکسەر دووبارە تووشی دەبمەوە سێ ڕۆژ سەرم دێشێ چوار هیچ یەک سەرم دێشێ هیچ یەک لەو ڕێنمایانەی هێڵم دێت باسمان زۆر کرد زۆرم لێ جێبەجێیەکەی دێ نەوا خان؟ بەڵێ هیچ یەک لەو ڕێنمایانەی باسمان کرد جێبەجێیەکەیت؟ بۆ خۆم بە ماندووبوونی بە ئیشکردنی بە سواری سارەی بەوانە زۆر زوو تێک دەچم ئێستا ناتوانم سواری سارەی بم بڵێ ماسیحای بەکار بێنم نانکردن ئەو شتانەم هەموو تەرک کردووە. بەسەر چاو نەواخان وەڵام تێین ان شاء اللە ڕێنمایی دەکەین. بەس دکتۆر گیان پرسیارەکەم ئەوە بوو بتم بزانم ئەو عیلاجانە من دەبێ هەر بەردەوام بم هەتا کەنجی ئەو دەڵێ دەبێ هەر بەردەوام بی هەتا لە ژیاندا بی. بەسەر چاو وەڵامی ئەو شتەینەوە. دەست خۆش بی دکتۆر سەرچاوم گیان زۆر خوشەکەم خوات مەمنون. لەگەڵ. سەناخان لە سلێمانی. ئەم کاتەو باش ئەم دکتۆر کاتەو جان باش سەرچاو باشی زۆر سپاست سپاس دەکەین چاوەکەم فەرموو. بژی گیان من خۆم نەخۆشی دکتۆر زانام دەست خۆشی لێ ئەکەم سپاس سپاست دەکەین. دەکەین. زۆر ئیسفادەم لێ کردوە بەڕاستی بەس من پرسیارێکم هەیە ئەگەر نەبێ فەرموو. بڵێن سێ مانگە سەردانی دکتۆرم نەکردوە بەڵێ. ڕیازە ئەکەم هەست ئەکەم کە دوای ڕیازەکەیەمەوە کەمێک نەک زۆر کەم تا زۆر سەریەشەم هەیە لایەکی سەرم ئەیەشێ ئەو هیچ دەورێکی هەیە ڕیازەکردن بۆ شەقیقە خراپ نییە؟ پرسیاری تری نییە بەسەر چاو سەناخە وەڵام تێین ان شاء اللە زۆر سپاس بۆ بە چاوان خوات لەگەڵ خوا لەگەڵ گیان خوا لەگەڵ. کاک توژیان ئەگەر وەڵامی ئەم دوو پەیوەندیە با بینەوە سەروی بە بەڵێ ئێمە لە کە مەسەلەن پەیوەندیەکی ترمان مابوو بورە باش دوا پەیوەندیە بێت کاک شاخەوان کاک شاخەوان لە سلێمانی فەرموو کاکە شاخەوان. ئەلو کاک دکتۆر. گیانەکەم فەرموو. سڵاوتان لێبێ سڵاو بەخێرهاتنی چاوەکەم فەرموو. دکتۆری بەڕێزەکەم. وەڵا دکتۆر سپاست گیان دەکەین. من پرسیارێکم لە دکتۆری بەڕێز هەیە زەحمەت نەبێ. فەرموو. من نزیکەی پێش شەش ساڵە ئەم حاڵەتی شەقیقەم هەیە بەڵام بەڵێ. سەردانی دکتۆرم کردووە وەک پێویست باش نەبووم بەڵام عیلاج بەکار نایەنم دەمێکە وازم لە عیلاج هێناوە ئینجا نازانم پرسیارێکم لە جەنابی دکتۆر هەیە ئایا شیرەمەنی و چەرەس تا چەند کاریگەری هەیە لەسەر حاڵەتی شەقیقە ئێستا من بڵێن مانگی وا هەیە سەرم نایشێ مانگی وا هەیە لە ماوەی ئەو مانگە 15 بۆ 20 ڕۆژ سەرێشەکەم بەردەوامە بێت عیلاجی بەردەوام بەکارهێنیت؟ وەڵاهی عیلاج بەکار نایەنم دەمێکە وازم لە عیلاج هێنا بەڵام باش. پێشتر بەکارم نێ سوودم لێ نەبینیوە. پرسیاری نییە کاک پێشێن نا نا بەس. بەسەر چاو کاکە شاخەوان وەڵام تێین ان شاء اللە. دەست خۆش بێ دکتۆر چاوی گیان. من خوات لەگەڵ. کاک توجیان ئەگەر بەڵێ تۆزێ پەلەی تەقریبەن تیا ئەتوانین بکەین بڵێین ئەوەی بەفرین خان و نەوا خانیش یەعنی باسی ئەوەی کرد ئەو مەسەل شیرە چ حەبێک حەبەکە بەردەوام ئەتوانین بێت بێگومان ئێمە وەکو پێم وتێ بێ بزانین ئەو کەسە پێویستی ئایا پێویستی پێیەتی یاخود کەم کەم سەرێشە ئەگەر بێ ئێستا سەری نەیەشێ بێگومان پێویستە کات بخوا باشترە باشترە زۆربەی ئەو دەرمانانەی کە ئێمە بۆ شەقیقە ئینوسین لە کاتی شیرا ڕێ پێنەدراوە. یاخود علی الاقل ئێمە لە زمانی خۆمان پێڵین not recommended یعنی ئەگینا مەرج زۆر نییە زەرور نەبی خراپ باوەر بێ پێویست زۆر ناکە زەرور بەکاری نەبی پێویست ناکە ئەگە زۆر زەروریش بووی خۆ دەزانی بەچکەکەی یەک ساڵێک و شەش مانگە باشە ئەتوانێت لێرە تەسحیە بەمیان بە باشتر وردە وەک وردە لەوەی کاتی لە تەواوبوونی شیرەکە وینینی شیرەکەیەتی شیرەکەی بکا و دەستکەینەوە بە دەرمانەکانی خۆی بۆ ماوەیەکی دیاریکراو باشە تا هەتایەک خەڵک ئەبێت سەرێشەکەی حەبی شەقیقە بخوا ئەو وەکو پرسیارەی کە نەواخان بەڵێ کردی. بێگومان من پێم وتن یەعنی وەکو چارەسەری شەقیقە وەکو تەیرێکی دووباڵ وایە تەیرێکی باڵێکیان لای ئێمەیە باڵێکیان لای نەخۆشەکە خۆیەتی پاش ئەوەی ئەو ڕۆژمێرەی دروست کرد و زانی بە چی باش ئەبێ و بە چی خراپ ئەبێ ئەبێ نەیکا یەعنی بە ئەگەر بە خێرایی باس کەین ئەبێ ئەو کەسانە ژەمە خۆراک نەپەڕێنن ئەبێ خەویان زۆر ڕێک و پێک بێ ئەبێ سترێس دوور خۆ هیلاک خەنەوە. نەکا. سترێس و فشار ئەبێ زۆر لە ژیانیان بکەنە دەرەوە، ئەبێ ئاو زۆر بخۆنەوە، ئەبێ دوور کەونە لە هەندێ ئەو خواردنانەی کە بە پێی ڕۆژمێرەکەی خۆیان یا ئەوەی کە کتێبەکان بۆیان دەستنیشان کردووین کە ئەتوانین بە چەرەسات هەندێک لەگەڵ بەڵێ جوابانەی لەگەڵ کاک کاک شاخەوانە باسی شاخەوانیشا ئەکەی. بەڵێ وەکو وتم باش. پانزە لە سەتی ئەوانەی شەقیقەیان هەیە جۆرێک لە هەستیاریان هەیە بە خواردن جا بە تایبەتی شیر شیرینی باشە. شیرینی کاریگەری زۆر هەیە جاران زۆر لەسەر ئەی چۆکەلەیت و شیرەمەنی لەسەر ئەوەتی چۆکەلایت و شیرەمەنی. ئەوانە ئەوانەش بەش بە حاڵی خۆ ماست و نووسراوە بڵێین پەنیر بەڵام و. بە ڕەئی من من ئەو نەخۆش هیچ نەخۆشێک خۆی بە هیچ خواردنێکی دیاریکراوە نەبەستێتەوە بڵێ من نایخۆم یا با بڵێین تەعمیمی کەین بۆ هەموو نەخۆشەکان باش. ئێمە کە ئیمانمان هێنا بەم ڕۆژژمێرە نەخۆشەکە ئەتوانێ خۆی ئەزموونی کا چ خواردنێک تاقی کاتەوە. چونکە ڕەنگە ئەو خواردنەی کە ئێمە لەوی مەنعەکەین یەکێک بێ لە خواردنە موفەزەلەکانی ئەو و حەزی لێی بێ فعلا. لەبەرئەوە ڕەنگە هۆکاریش نەبێ لەبەرئەوە ئەتوانێ خۆی ئەگەر بە چەند جارێ دووبارەی کاتەوە مەسەن پیاز ئەوەی لە کتێبا باس کراوە پیاز چی هەیە چیە؟ چەرەس هەیە هەندێ لە هێلکە؟ شیرەمەنیەکان هەیە بەڵێ هەندێ لە شیرینی بە تایبەتی بەهارات؟ جاران چۆکۆلاتە و ئەمانە نووسرابوو بەڵام بەهاراتی تیا ئێستا کاک دکتۆر؟ بەڵێ ئێستا وا چۆکۆلاتە و ئەوانە لە لە قاعینەکەش خەریکە دەرەکرێ یانی باشە. ساڵانە پیایا چنەوە ئەم شتانە وا نییە لە هەموو نەخۆشێکا وەکوو یەکتری نییە عەفووم کە بێگومان. نازم گوێ لێ بوو بەهارات و ترشی و تونی بەڵێ ئەوانەش هەندێک دەوری جار هەیە؟ نووسراوە بەڵام بەس بە حاڵی خۆم مەرج من نییە بۆ هەموو من نەخۆشێ وەکو تەجروبەی تایبەتی خۆم و ئەزموونی خۆم لەگەڵ نەخۆشەکانا باش. بە هیچ تەنیا شیرینی کە لە زۆر زۆربەی textbook ەکان متفقن لەسەریشی لەسەری کۆکن. خراپن لاخو لەگەڵ کافاینی زۆر چەرەسەکەی ئەمانە کاک شاخەوان باسی ئەویش کرد. یەکێکە لەو شتانەی کە نووسراوە بەڵام وەکو پێم وتن باشترین شت ئەوەیە کە خۆیان ئەزموونی کەن بە چ خواردنێک بە چ شتێک تێگەچن باش. هەوڵ بەن لێی دوور کەونەوە. عەفوم کەی نەوا خان ئەکرد ئەبێ هەتا هەتایە بەردەوام بێت لە بێگومان عیلاجەکە؟ نەخێر وەکو پێم وتی وەکو تەیرێکی دوو باڵ وایە باڵێکیان لای ئەوە ئەبێ برسی نەبێ بێ خەو باش نەبێ زۆر باش. نەخەوێ سترێس نەبێ سەر تەڕ نەکا ئەو خواردنانەی کە باسمان کرد ئاو بخواتەوە و یەکێ لە گرنگترین ئەو شتانەی کە ئەیبەستینەوە بە سەناخانەوە ئەویش exercise ە تەمرین ڕیازە کردن کردنە ڕیازە کردن. یەعنی ڕیازە کردن زۆر نەخۆشەکان بەعزێکیان ئەڵێ دکتۆر خۆ من زەعیفم بۆ ڕیازە بکەم وا ئەزانێ ئینسانی زەعیف ڕیازەی وەرزش ناوێ کردن بەس بۆ بۆ ئەوەیە. ئەوانە وەرزش کردن بریتیە لەوەی کاک دکتۆر من هەموو جارێ پێڵم وەکو وا تۆ تووشی حادیسێ بی یا با بڵێن کەسێکی ڕیازی بەخۆی پتەو تووشی حاڵەتێ بێ لەگەڵ کەسێکی ڕیوەڵەی فەقیری لاوازی بە جەستە لاوازە بێگومان تا ئەو کاریگەری لەسەر لەم دوو قات و سێ قاتە نەخۆشیش وایە سەی کۆرۆناکەی کە کەسە لە باوە نەخۆش هەیە گاڵتەی تەواویشی بە نەخۆشیەکە نایە لە جەستەیا دەرناکەوێ بەهێزە با بڵێن بەرگری بە قوتە نەخۆشیش هەیە گیرۆدەیە بەدەستەوە ئەم شەقیقەیەش وایە ئەوەی کە بە تۆ بکرێت جەستەی خۆت بەهێز کە بەرامبەری لە ڕێگەی ڕیازە کردنەوە بە تایبەتی چوار سەعات لە هەفتەیەکا ئەو ڕیکوا ئەو ئەوەیە کە ویسترا داوا کراوە ئەبێ ئەو کەسە پابەند بێ باش پێوەی جا کەواتە سەنا خان کە وەکو لەوانەیە زۆر خۆی هیلاکە بۆیە سەرئێشەکەی بێگومان ئەوتۆ. یەکێکە لەو شتانەی کە لە لە یەکێ لەوانەیە کە عارەق ئەکەنەوە لە کاتی ڕیازە و یەنە بەر هەوا یەکێکە وەلەو جۆرێ لە سەرئێشەمان هەیە پێی ئەڵێن پێڵێن exercise induced headache باش وەڕاستی با ئەمە سەرئێشەکەیان توندە و لەگەڵ هەموو ڕیازەیەکا دووبارە ئەبێتەوە باش. بێگومان ئەم پشکنینی ئێمە جیاوازە بەڵام عادەتەن ئەوانەی کە ناسراون بەوەی شەقیقەیان هەیە و پشکنینی وردیان بۆ کراوە و گەیشتوونەتەوەی کە شەقیقەیان هەیە، ڕیازە یەکێکە لەو هۆکارە. بەڵ بێگومان یەکێکی کەش لەو خاڵانەی کە ئێمە دایمەن بەر یەکەوتنمان ئەبێ ئەوەیە هەفتەیەک ئەچێ بۆ ڕیازە ئەڵێ باش نەبووم، وازی مانگێک دێنێ. ئەچێ بۆ ڕیازە ئەڵێ باش پەلەیەتی. نەبووم. خۆ دەزانی مانگی یەکەمی ڕیازە ئینسان هەر جەستەی تێکەشکێ. ئەکید. تاوەکو ڕایە بە ینەکە گیانی ڕاستە. ئەکرێتەوە ماسولکەکانی ڕایان بەو جۆرە لە ڕیازەکە. لەبەرئەوە بەلایەنی کەمەوە شەش مانگ ئنجا هەست بە سوودە زۆر ئارامی. باشەکەی ئەکەی و ئنجا هەست خۆت وازی لێ نایەنی. ڕاستە. کاک توجان دوا پرسیارم ئەگەر بە خێرایی بە سوپاس دەکەم لەوانی هەر لەسەر ئەو پرسیاری نەوەخانیش بێت کە ئەڵێ ئەو دەرمانانی کە بۆ شەقیقان بە خراپە ماوەیەکی دوور و درێژ مەسەن ساڵ و دوو سۆک و هەندێک دەرمانی تر بەکاری بێنی بێگومان وەکو هەموو دەرمانێک هەموو دەرمانێک چۆن پێڵین side effect یعنی کاریگەری لاوەکی لەسەر هەموو ئینسانێک هەیە ئەکەوێتە سەرەوەی وەکو پێم وتی ئەو کەسە زەختی هەیە شەکرەی هەیە خەمۆکی هەیە چ جۆرە نەخۆشیەکی بۆچی بۆی نووسراوە. چەند پابەندی هەیە بە دەرمانەکانەوە چەند پابەندی نییە پابەندە بە ڕێنمایەکان یان نا ئەمانە هەمووی شەنوکەوەکەی تۆ گەیتەوە نەتیجەی کە ئەم کەسە ماوەیەکی دوور و درێژتر دەرمان بخوا و لەگەڵیشا لەژێر چاودێریا بێگومان مەسەلەن تۆ sodium valproate دیپاکین ئێمە ئەین بە نەخۆش بۆ ماوەیەک ئەوانی کە سەرعیان هەیە باش لە ئێمە تێگەن هەموو مانگێک و سێ مانگ و شەش مانگ جارێ فەحسی جگەریان بۆ بکەین ئێ بێگومان ئەوانەشی کە شەقیقەیان هەیە بۆ ماوەیەکی دوور و درێژ بەکارێن ئەبێت چاودێری بکرێن لەبەرئەوە وەکو پێم وتی خراپ و باشی دەرمان ئەکەوێتە سەرەوەی کە تۆ لەژێر چاودێریابی لە دوور لە ڕێنمایەکان بەکاری نەیەنی و زۆرخۆریشی تیا نەکەی بێگومان یعنی تۆ هەندێک شت هەیە لەسەر خۆت ئێمە زۆربەی بەداخەوە زۆربەی نەخۆشەکانی ئێمە یەکێ لەو مستەڵەحانە کە خۆ دەزانی زۆر دکتۆر توری ئەڵێ دکتۆر تۆم هەیە و خوا ڕاست ئەی کاکە خۆشت هەی یعنی بەشێکی گرنگی مۆزوعەکە خۆش پێش ئێمە خۆت گرنگی مەسەن تۆ شەکرە دێ ناکرێت شەکر بخۆیت و بەم بڵێ بۆ شەکرەکەم داناوەزێ هەمان شتە بۆ سەرێ شەش وایە هەم هەم کۆمەڵە ڕێکار و ڕێنمایی و با بڵێنش پابند بوون هەیە خۆت بیکە دڵنیا بە سوودی لێبینی کاک تورکیان زۆر زۆر سپاس دەکەین دەست و چاوە خۆش بێ سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ ئێوەش زۆر سپاس دەستەکانی خۆش بینەرانی خۆشەویست بەرنامەی ئەم شەویشمان کۆتایی هات حەزەکەم پێش کۆتایی بەرنامەکە هەموو شەوێک هەموو هەفتەیەک باسی کۆرۆنا کەین زۆر بەسەرعی تکایە ئاگاداری خۆتان بن وەڵی خەڵکی ئێمە من ئیستا هەندێک شوێن کاچینە دەرەوە ماسکمان پێوە خەڵک بە چاوێکی سیر و سیر دەکات بەداخەوە کۆرۆنا زۆر زیاد ئەکات چەنەها کەسی ئازیز و خۆشەویست ینی ڕۆژانە خەبەری ناخۆش ئەبینین تکایە مەبن بە سەبەبی لە ناوچوونی کەسانی خۆشەویستی شارەکەمان یەک پرسیار هەیە من حەزەکەم لێرەوە پرسیاری زۆربەی هاوڕێکانمانەکە لە نەخۆشخانەکانی شاری سلەیمانی و پزیشکن و پسپۆرن لە بواری فەحسی کۆرۆنا ئەم پرسیارە بۆ بەرپرسانە تکایە بۆچی لە شاری سلێمانی ژمارەی ئەو فەحسانی کە ئەکرێ کەمە یعنی ڕێزمان هەیە بۆ هەموو شارەکان ئێمە شارچێتی ناکەین بەڵام بەڕاستی شاری سلێمانی لە زۆر شتەوە پشتگوێ خراوە معقول نییە شارێکی وەکو هەولێر 3000 فەحسی تیا ئەکرێت دهۆک 2000 فەحسی تیا ئەکرێت سلێمانی نزیکەی 900 بۆ 1000 فەحسی تیا ئەکرێت ئەمە وای لە ژمارەکان کردووە خەڵک وابزانێت کۆرۆنا لە شاری سلێمانی کەمە هەفتەیەکیشە دە ڕۆژە من سەیری ئامارەکانی هەموو عێراقەکەین سلێمانی بەداخەوە دایمەن یەکەمە لە هەموو شارەکانی عێراقە بۆ ڕێژەی مردوون بۆیە ئەبێ چاوی بخشێنێتەوە بەمە تکاتان لێکەین بەرپرسار ئەوانی کە پەیوەندیان پەیوەستن بەم حاڵەتەوە ئەبێ ئاگاداری لێ بێت نازانین تا بۆچی شاری سلێمانی ئاوا بێت هاوڕێکانمان لە پزیشکان لەوانی کە فەحسەکەن دایمەن ئەم پرسیارە ئەکەن خۆمان جوابەکەمان لێن لانیە تکاکەین ئێوە جوابمان بەنەوە ئەم کێشەیەمان بۆ حەلکەن چونکە بەڕاستی خەڵک بەو ژمارە کەمە وا ئەزان کۆرۆنا لێرە کەمە و بەرەو کەمی ئەڕوات بەداخەوە بەرەو وەرزی سەرما بڕۆین ئەم نەخۆشیە زیا ئەکات هیوادارین هەمووتان پارێزراو بن هەتا هەفتەی داهاتوو بەرنامەیەکی نوێ هیوادارین هەمووتان لەش ساغ بن شەوتان شاد خواتان لەگەڵ.